ئەو کەسانەش کە بەشداری دەکەن لە ڕێگە چارەی سیاسی لە سووریا پێویستە ئەوە بزانن کە پێویستە شەڕ بوەسێنرێت و پێویستە هەموو هەموو هاوکارێکی مرۆیی بگاتە سووریا. و ئەوە ئەمەوێت ئەوەش بڵێم کە ئەوانەی کە لە بەردەم کامێرەدا دەنیشن و تەنها باسی ڕێگە چارەکان دەکەن پێویستە هەنگاوی بە هەکاوی جدی بنێن و ئەم ئەم ڕێگە چارەش نۆ مانگی پێویستە و پێویستە ئەوەش بزانین کە تەنها کۆنفرانسی جنێف تەنها بەس نییە و ئومێدێکی تەواو نییە بۆ ئەوەی بگەینە ڕێگەچارەیەکی تەواو لەو بوارەدا. چەندین هەڕەشەی سیاسی هەیە لەم لەم ڕێگایەدا و لە 29 مانگدا ئەو ڕێگانە ئاشکرا دەبن و ئەو هەڕەشە سیاسیانە ئەو مەترسیە سیانە سیاسیانە بە هەند وەردەگیرێن و دیراسەیان دەکرێت و چەندین مەرجی پێشوەختە هەیە بۆ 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 گفتوگۆکان و هەموو هەموو ڕێگە چارەیەکیش کراوەیە لە بەردەم ئەو کەسانەی کە بەشداری دەکەن لە لە جنێفی سێ و یاریزانانی ئەم ڕێگە چارەیە ئەوە دەزانن کە پێویستە بەپەلە بین لە دەستپێکردنی کارەکانمان سەرەتا دەبێت سەرەتا دەبێت کە ئاگربەستی گشتگیر و هەمەلایەنە ئاشکرا بکرێت یاخود ڕابگەیەنرێت. و پێویستە سووریەکان خۆیان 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 ڕێگە چارە یاخود ڕێگەی خۆیان ئاشکرا بکەن لەم لەم بابەتەدا. زۆر سپاس. Thank you, Mr. de Mistura. We'll start with Xi. Yes, Madam Xi. Xi. Xinhua. Madam Xi, yes. Thank you very much. Uh, my name is Shin from the National من Television. من ناوم شینە و لە Yeah. And we give you the floor. Thank you. تەلەڤزیۆنی فەرمی چینەوە Thank Go you ahead, very please. much. Mhm. باسی My name is Shin. I'm ڕاگەنراوی from the National جنێف کراوە Television کە of ماوە China. لە Um, ماوەیەکی I have many پێشووترا questions, باس of course, but نەکراوە I think I would just start with ئایا um, ڕاگەنراوی the Geneva جنێف ئەبێتە communique that بناغەیەکی we have سەرەکی uh, بۆ not talked about for a جنێفی long سێکە لە time. Will the Geneva وەڵامەکە communique be ئەوەیە کە central, بەڵێ let's say, بێگومان base for the negotiations هەموو that شتێک لە uh, will be ڕێکەوتنە in the ڕێگەنراوەکەی Thank you. جنێفەوە دەستی پێکردووە The answer is و yes. No دەست question. بە ڕێگەنراوەکەی Everything جنێف is دەستپێکێکی uh, گرنگ بوو بۆ starting هەموو with ئەو the Geneva بابەتانەی Communique, کە which is still لە سبەینەوە considered دەست پێ the دەکەن و chapeau, هیچ the گومانیشمان umbrella لەوە نییە for everything we are going to do. The proof is that has been approved by everyone. And B, ئەمەش no one has ئەوە put it in doubt, ئەمەش especially ئەمەش now. ئەمەش مانای That ئەوە doesn't نییە mean کە that ئەمە uh, لە the لە ئەم what ڕاگەندراوە we لە have on لە لە کارەکانی 2254, نەتەوە which یەکگرتووەکان کەم lays دەکاتەوە down و very clearly three areas, governance, new constitution, و and new elections بە under دڵنیایەوە UN نەتەوە یەکگرتووەکان supervision هەر هەر کارێک بکات is a پێویستە further ئاماژە بۆ refinement ڕێککەوتننامە بکات. and more precise of what could be the umbrella of, of uh, the Geneva Communique. Thank you. سە- بەڕێز And Mr. دیمستۆرا Ahmed of the Egyptian, yeah, ئەمەوێ where باسی is Mr. سینارۆی ڕێککەوتنەکان بکەم And Fadlak. پێشتر باسی ئەوە کراوە کە چەند Mr. de Mistura, permit me to ask about the چەند scenario کۆمەڵەیەک negotiation, کراوە لە سووریا if I can say. You were تۆ talking بەردەوامە before بی لە about لە four لە لەگەڵ working هەموو ئەو groups لایەنانەی in کە the دەیانەوێت negotiation لە barrel. سووریا بگەنە Are you going to start ڕێککەوتننامەیەک like this or you are going to contact each party ئەمەوێت separate and after you will go to the working و groups? Thank you. Thank you ئایا for the ئەمە good ئەمە opportunity of پێمان بڵێ clarifying کە things. کە کە ڕێگ Remember, when we didn't have ڕێگای yet جنێف the سێ بەرەو Vienna, کوێوە دەڕوات when we didn't have the Vienna, uh, the ئێمە process لە لە started, لە لە when we لە didn't بواری have ڕێگە the, ڕێگە the دۆزینەوە ڕێگە چارەیەکی refugee سیاسی لە crisis, سووریا ئێمە when we چەندین didn't have the بەربەستمان هەیە بۆ Russian نمونە military intervention, لەشکرکێشی when we ڕووسیا didn't لە have the سووریا feeling that ISIL was بەڵام moving هەرچۆنێک بێت further ئێمە forward, دەمانەوێت گفتوگۆکان بەردەوام there بێت was a attempt by us to still لە have ئێستادا a framework of what could be a مەسارێک discussion لە ئێستادا preparing ڕێگە to what چارەیەک we are هەیە کە doing پێ now. دەوتێ Things have moved forward. جنێف سێ. و هەموو لایەنەکان لە پەیوەندیدان بۆ دۆزینەوەی ڕێگەچارەیەکی پێویست. لە ئێستادا تەنها سووریەکان لە ناو خۆیاندا باسی چارەنووسی خۆیان دەکەن لە ڕووی دەستوورەوە، لە ڕووی ئاگربەستەوە. ئەمە ئەمە پێداویستیەکی بەپەلەی گەلی سووریایە. چەندین شتی ترمان بیستوە، بەڵام سەرەتا پێویستە ئاگربەست لە سووریا ڕابگەیەنرێت و هاوکاری مرۆیی بگەنرێتە سووریا. هیچ هیچ کۆمەڵەیەکیش لە سووریادا نییە کە پەیوەندی پێوە نەکرابێت و باسی ئاگربەستی لەگەڵدا نەکرابێت. For instance, the type of monitoring of ceasefire. That is a special working group with specialists. بەڕێز دیمستۆرا تۆ باسی ئەوەت کرد کە کە داوەتنامە دەنێریت بۆ لایەنەکان. ئایا ئەمە پەیوەندی بە کۆبوونەوەکەی ئۆپۆسیۆن هەیە لە ڕیزیە؟ ئایا چی ئایا چی کراوە دەربارەی ئۆپۆسیۆنی کورد لە جنێفی سێ؟ بە دڵنیاییەوە گفتوگۆکانی ڕیاز بۆ ئۆپۆسیۆنی سووریا زۆر کاریگەر دەبێت لە جنێفی سێدا. من دووبارە یەکەمەوە دووبار پێم وایە کە گفتوگۆکانی ڕیاز تایبەت بوون بە ئۆپۆزسیۆن زۆر کاریگەر دەبێت و بناغەیەکە بۆ کۆبوونەوەکەی جنێف سێ و بانگهێشتنامەکانیش دەنێررێن سبەینە بانگهێشتنامەکان دەنێررێن. و ئێمە پێویستی زیاترمان بە هاتنی لایەنەکان هەیە لە جەزیرەوە. ئێستا پرسیاری گرنگ ئەوەیە کە لیستی بەشداران کێن و کێن ئەو باب ئەو ئەو لایەنانەی بەشداری جنێف سێ دەکەن و ئەو ژوورانە چین کە دروست کراون بۆ چارەسەرکردنی کێشەکان. ئێمە دەمانەوێت باسی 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 لایەنەکان بکەیت. بەڵێ بەڵێ چەندین چەندین لایەن لەم لەم بابەتەدا لەم لە جنەفسێدا بەشداری دەکەن و پرسیارێکی گەورە دێتە پێشەوە ئەوەیە کە کێ بەشدارە دەبێت لەم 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 کۆبوونەوەیدا و ئەمە ئەمانەوێت هەوڵی ئەوە دەین کە ئەم ئەم ڕێکەوتن نامەیە ئاسانتر بکەین و لە ڕێگەی کۆبوونەوەکانمان لەگەڵ هەموو لایەنەکان توانیمانە شتێکی باش ئەنجام بدەین. لە AFP ەوە. ئەمەوێت باسی شێوازی کۆبوونەوەکان بکەن بۆ نمونە کورتوکۆی ڕاستەوخۆ ئەمەوێت بۆچوونی تۆ لەسەر بەردەوام بوونی بابەتەکە بزانم. ئەوەی پەیوەندی بە بابەتەکەوە هەیە ئێمە ئەمانەوێت بە شێوەیەکی زۆر باش بەڕێوە بچێت. بە دڵنیایەوە بە دڵیەوە هەلی دواکەوتنی جنێف سێ هەیە. هەر هێرشێکی تیۆرسی یاخود هەر بابەتێک دەکرێت بێتە هۆی دواکەوتنی کۆبوونەوەکانەوە، بەڵام ئێمە بەردەوام دەبین لە هەوڵەکانمان. بەشی یەکەمی گفتوگۆکان بەردەوام دەبێت، بەشی دووەمیشی بەدڵنیایەوە لە چەند هەفتەی داهاتوودا ئەنجام دەدرێت. لە بەشی دوای بەشی یەکەم ئێمە ڕێگە دێن بەو نوێنەرەکان کە بگەڕێنەوە بۆ بۆ لای لایەنەکانی خۆیان بۆ ئەوەی گفتوگۆی گەڕی دووەمی کۆبوونەوەکان بکەن. و ئامانجیش لەمە ئەوەیە کە بتوانین ئامانجێکی باشتر بەدەست بێنرین و بگەینە ڕێکەوتنێکی زۆر باش. ئەمە لە بی بی سیەوە. ڕۆژی هەینی گفتوگۆکە دەبەستن، ئایا بەڕاستی دەست پێ دەکەن؟ وشەی ئێمە وشەی هەرگیزمان نییە لە فەرهەنگی ئەمەدا. بەڵام ئێمە مەبەستمانە کە 29 مانگ کۆبنەوەکان بکەین بەڵام دواکەوێت ئەویان جارە نازانی و بانگێشتنامەکانیش سبینە دەنێرێن ئەکرێت کێشەی گواستنەوەی بانگێشتنامەکانمان هەبێت بەڵام ئەو پەڕی هەوڵی خۆمان دەدەین کە بانگێشتنامەکان بگەینینە ئەو لایەنانەی کە بانگێشت کراون. بەڵام ئەم لەبەرەوەی ئەم ڕوو ئەم ئەم گفتوگۆانە ڕاستەوخۆن کاتی دەوێت. ئەمەوێت پرسیاری ئەوەت لە پرسیاری بانگێشتنامەکانت لێ بکەم. ئایا بانگێشتنامە دەنێرن بۆ ئەو گروپانەی کە لە لە لیستەکەدا لە لیستەکەدا هەیە وەک ئەحراری شام و جەیشی سام بەو پێی کە ئەم دوو گروپە لەلایەن ڕووسیاوە بە گروپێکی تیرۆریستی دانەنرێن. کاتێک کە پرسیاری درێژەی زیاتر لێکرێت لەسەر ئەم کۆبوونەوەیە من ناتوانم وەڵامی تەواو بدەم بەڵام بەپێی ڕێکەوتننامەی لایەنەکان ئێمە بانگێشتنامە بۆ هەموو ئەو گروپانە دەنێرین کە بانگێشت کراون. لە ڕۆیتەرزەوە. لیستێکی لیستێکی گروپە تیرۆرستیەکان پێشتر هەبوون و ئاگربەستیش ئەنجام درا ڕاگەیەنرا ئایا بۆچونتان چییە لەسەر ئەو دوو بابەتە؟ بابەتەکان بەڕێوە دەبرێن و بەرەو پێشەوە دەچن. و ئەو کەسانەی کە سوورن لەسەر پێش مەرجی پێشوەختە و هەندێک پێیان وایە کە ئەم گروپە تیرۆرستە یاخود نا و هەندێکش پێیان وایە گروپەکان نوێنەرایەتی ئۆپۆزسیۆن دەکەن بەڵام ئێمە دەڵێین کە گرنگ ئەوە نییە بەڵکو گرنگ ئەوەیە کە کۆبوونەوەکە دەست پێ بکات و کۆبوونەوەکە بچێتە سەر مەسارێکی تایبەتی خۆی. باس لە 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 گروپە تیرۆریستەکان دەکات و ئوردون توانێت یارمەتێکی باشمان بدات لە دیاریکردنی گروپە تیرۆریستەکان و کاریشی لەسەر دەکرێت لە ئێستادا و بەردەوامیش دەبین بەڵام دەمانەوێت ئەوە ڕوونکەینەوە کە هەندێک گروپ هەیە کە لەلایەن وڵاتێکی ترەوە تیرۆرستە بەڵام لەلایەن وڵاتانی ترەوە بە تیرۆرست دانانرێت. ئەوەی کە نەتەوە یەکگرتووەکان بە تیرۆرست دانی دایدەنێن تەنها داعش و جەبهەی نوسرەیە لە ئێستادا. پرسیارێکم هەیە. ئایا هەمومان ئەوەمان بیستوە کە ڕێکەوتنی ژنێفی سێ دەست پێ دەکات بەڵام لە ئێستادا بارودۆخی سووریا خراپترە بێ وەک لەوەی کە باشتر بێت ئایا ڕێگرێک گەورەکان چییە بۆ ڕێگریکردن لە گەڕانەوەی ئاشتی بۆ سووریا؟ پرسیاری دووەمیشم ئەوەیە کە چاوەڕێ چی ئەکرێت لەم گفتوگوانە لە مەبەستم جنفسەیە؟ تۆ پرسیارێکی زۆر قوڵت پێداوم بەڕاستی بەڵام بە نیسبەت ڕێگریەکان تەنها لەدەستدانی لە متمانەیە و ئیرادەی سیاسی نێوان لاینەکانە. و ئەمانەوێت هەمیشە ئەوە بڵێن کە ڕێگە چارەیەکی سەربازی بۆ سووریا بوونی نییە و تەنها دەبێت لە ڕێگە چارەی سیاسیمان هەبێت. و لایەنەکان بە ڕێگە چارەی سەربازی ناگەنە ئەم ئەنجام بە دڵنیایەوە. بۆیە ئێمە چاوەڕێی دەرەنجامەکانی ئەو کۆبنەوەی جنێفسیا دەکەین. قەناتی عەرەبی، ئێوە باسی ئەوەتان کردووە کە دەچن بۆ ڕیاز و هەندێک دەنگۆ باس لەوە دەکات کە ئێوە کۆبوونەوەکە دوادەخەن. ئایا دەتوانی ئەوەمان بۆ پشتڕاست بکەیتەوە کە کۆبوونەوەکە دوا دەکرێت؟ من سەرم سوڕما لەو هەواڵانە کاتێک کە سەردانی سعودیام کرد هیچ پلانێکی ئەوەم نەبووە کە بڕۆم بۆ ڕیاز و لەگەڵ جێنشین محەممەد سەلمان قسەم کردووە و پەیوەندەکانیشم لەگەڵ ڕیازا زۆر باشە. و بە بە چەندین نامە و ئاڵوگۆڕی بۆچونمان کردووە لەگەڵ ڕاضا و هیچ کێشەیەکشم نەبووە لەگەڵ ڕاضا و هیچ شێوەیەک ڕاست نییە ئەو بابەتە. Be kind like you are doing to check with me. None of that is correct, neither one nor the second. من من ئەوە دەنرخێنم کە باسی درێژی بانگهێشتنامەکانت کردووە بەڵام ئەمڕۆ وەزیری دەرەوەی تورکیا باسی کردووە کە گروپە کوردیەکان ئەگەر بانگهێشت کوردەکان بکرێت ئەوە ڕێکەوتن بەشداری نابن. باسی ئەوەت کردووە کە نوسڕە و داعش بەهۆی بەهۆی ڕێگرەکانی نەتەوە یەکگرتووەکانەوە بەشدار نابن. ئایا بۆ گروپەکانی تر بەردەوام بەردەوامە یاخود کراوەیە؟ ئەو بابەتە پەیوەندی بە سووریەکان خۆیانەوە هەیە؟ و ئەو وڵاتانەی کە کاریگەریان هەیە لەسەر ئەم ناکۆکیە و من هیچ لێدوانێک نادەم لەسەر ئەو بابەتە من هیچ ناڵێم لەسەرەوە. And on those countries who are in influence on the conflict. So I will not make a comment beyond that. Thank you. I will لە not make a comment on that. کەناڵی I will ئەلمەیادین turn down there and then back there. Please. ئەمەوێ پرسیارێ Yes. بکەم Combien de minutes? دەربارەی کۆبوونەوەی جنێف سێ ئایا ئۆپۆزسیۆنی سووریا دەبن بە دوو گروپەوە یاخود ئەکرێ ببن بە دوو گروپی جیاوازەوە؟ من وەکو پێشتر باسم کردووە لەسەر ڕێکخستنی کۆبوونەوەکە هیچ باس ناکەم لەسەر درێژە کۆبوونەوەکە باس ناکەم بەڵام پەیوەندیەکی زۆر باش هەیە بۆ ئەنجامدانی ئەو کۆبوونەوەیە و نەرمی زۆر لایەنەکان نەرمیان زۆر نەرمیان نواندووە لەو بابەتەدا و زۆر بەشیان بەشدار دەبن. و بە دڵنیاییشەوە جنێف سێ دەبەسترێت و بە هیچ شێوەیەکیش دوا ناخرێت. پەیوەندی ڕاستەوخۆمان بە لایەنەکانەوە کردووە و نەرمیشیان نواندووە لەو بابەتەدا. ئێمە هەوڵی ئەوە ئەدەین کە هەوڵی ئەوە دەین کە ئەوەی کە لە جنێف دوودا فێری بووین لە جنێف سێدا جێبەجێ بکەین. ئۆپۆزسیۆنی سووریا لە کە لە ڕیاز کۆبوونەوەیان ئەنجامدا لە ڕچەند ڕۆژی پێشودا دەنگۆی ئەوە هەبووە کە ڕایانگەیاندووە کە هەڵوێستی خۆیان گۆڕیوە و ئامادەی جنێف سێ نابن بەهۆی بەردەوامی هێرشە ئاسمانەکانەوە. تا لە ئێستادا باسی باسی گۆڕینی هەڵوێستی ئەوان دەکرێت و پرسیاری تیش ئەوەیە کە ئایا ئاگربەستی گشتگیر دەبەسرێت لە تورس سووریا؟ هەموو گروپ گروپێک مافی ئەوەی هەیە بڕیار بدات لە بەشداربوون یاخود بەشدار نەبوون و کەی دێت یاخود نایەت، بەڵام ئێمە هیچ مەرجێکی پێشوەختە قبوڵ ناکەین و ئەوەش ڕوونە کە لەلایەنی ئەمریکا و ڕووسەکانەوە ئەوە دەزانین کە بەرژەوەندی خۆیان هەیە و بەرژەوەندیشان لەگەڵ ئەوەدایە کە جنێف سێ ببەسرێت و دوار نەکەوێت. بابەتەکەش ئەوەیە ئەوەیە سەبارەت بە ئاگربەسیش بەدڵنیاوە دەبەسێت، بەڵام تا ئێستا نازانرێت کە پێش کۆبوونەوەکە یاخود دوای کۆبوونەوەکە. تا ئێستا لەوەیان دڵنیا نین، بەڵام لەسەر داهاتووی سووریا ئەوەیە کە ئەم کۆبوونەوەیە دەستپێکێکی زۆر باشە و سووریەکانیش دەیانەوێت شتێکی شتێکی دیاریان دەستکەوێت. و سەبارەت بە ئاگربەستی گشتگیر ئەوە جارێک کاتی نییە. و چەندین لەو ڕۆوە چەندین کێشەمان هاتوتە پێش بۆ نمونە ئەو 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 ناوچانە کە ئۆپۆسیۆن ئۆپۆسیۆن دەسەڵاتدارە تیدا ئێمە ناتوانین شەڕی تێدا بۆسێنین. Mais quelque chose qui arrête les combats. Mais ça c'est partie du débat. باسی ئەوەت کردووە کە ئێوە ناتوانەوێت ناتانەوێت بابەتی زیاتر باس بکەن لەسەر کۆبوونەوەکە ئایا ئەو بنەمانە چییە کە گروپەکانی تێدا بەشدار کراوە من باسی بابەتەکانم کردووە. بەڕێزان پرۆگرامی ئەمڕۆی ڕای تۆ کۆتایی.